خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لەبێ، لەگەڵتانە بەردەوامین، ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە ڕۆژی جیهانی هۆشیاریە بەرامبەر ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکی مەترسیدار کە نەخۆشی ئایدزە. کازانین لە سەرتاسەری جیهانە ئەم نەخۆشیە بڵاو بۆتەوە و ئێمەش چەند کەسێکمان هەیە کە تووشی ئەم نەخۆشیە بوون. بە پێی و ئامارانەی کە هەیە بزانین ساڵانە چۆن گۆڕانکاری بەسەر ئامارەکانایە، هۆشیاریەکان چۆن لە نێو هاوڵاتیانا بڵاو بێتەوە. من لە یەک نمونەوە دەست پێکەم. لە یەکێک لە وڵاتە پێشکەوتوەکان، وڵاتی ئەڵمانیا، یەکێ لە شارەکانی لانە، لە ناو سەنتەری شارەکە پەیکەرێکیان دروست کرد و ناوی هەموو ئەو کەسانەی کە بەم نەخۆشی گیانیان لە دەستداوە نووسراوە، بۆ ئەوەی کە تۆ هەر ڕۆژێک بەم شەقامەیا ڕۆژی بەرکەوتنێکت هەبوو بیرت کەوێتەوە کە ئەم نەخۆشییە چەند مەترسیدارە، ئەم نەخۆشییە چەند بڵاو بێتەوە ئەمەنەی تر کۆمەڵگاکە بە ئاقارێکی خراپتر ئابات. کەواتە ئەمە پێویستی بە چیە؟ ئەمە پێویستی بە هۆشیاری هەیە، پێویستی بە هۆشیاری تاک هەیە، پێویستی بەوە هەیە کە چۆن بتوانین بە شێوازێ لە شێوازەکان ڕووبەڕووی ئەم جۆرە ڤایرۆسە ببینەوە، ڕووبەڕووی ئەم جۆرە نەخۆشییە ببینەوە. کەواتە. ئێمە ئەبێ بزانین داتا تەندروستیەکان خۆی لە چیا ئەبینێتەوە لەسەر ئاستی جیهان و لەسەر ئاستی ناو کۆمەڵگاکەی خۆشمانە، هۆشیاریەکان تا چەند گرنگیان هەیە، ڕاگەیاندن و ڕۆژنامەکان تا چەند گرنگیان هەیە لە بڵاوبوونەوەی هۆشیاری، پزیشکە بەڕێزەکان تا چەند گرنگیان هەیە کە مەترسیەکان زیاتر ڕوونکەنەوە بۆ هاوڵاتیان بۆ ئەوەی کە لەم نەخۆشیە بەدوور بین. کەواتە ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر دەشتی ئەمین وەکو دکتۆرا لە زانستی ڤایرۆس، بەڕێزیان ئێستا لە لای من میوانە. دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ دکتۆر، زۆر بەخێر بێی. زۆر سپاس، سڵاو لێ وەش. سپاس بۆ تۆش. ئەم نەخۆشیە زۆر مەترسیدارە و لە جیهانیشا زۆر کاری لەسەر ئەکەن و بە چەندین چالاکی جیاواز و بە چەندین کۆڕ و سمینار و چوونە سەر شەقام هەوڵ ئەیەن هۆشیاری بڵاو کەنەوە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم نەخۆشیە. لای خۆمان با من لەوە دەست پێ بکەم دکتۆر، ئامارەکان بەرەو کەمبوونەوە ئەڕوا و هۆشیاری زیاتر بووبێ یاخود ئەڵێن بە پێچەوانەوە ئامارەکان زیادی کردووە؟ تەبعەن سەرەتا وەکو هەموو کەس ئەزانێت نەخۆشیەکی مەترسیدارە ئایدز. بڵێن خۆی دوو چەمک هەیە بە تایبەتی تۆزێک هەستەکەم تێکەڵاو کرێن هەندێک جار. نەخۆشی HIV هەیە یا ڤایرۆسی HIV لەگەڵ نەخۆشی ئەیدز. تەبعەن هۆشکارەکە خۆی لە تێگەشتن لەوانەوە دەست پێکات. بە گشتی ڤایرۆسەکە ناوی ڤایرۆسی HIV یە، بەڵام ئەو ماکەی کە دەرەکەوێت لەسەر نەخۆشەکان ناوی ئەیدزە. بۆچی ئەبێ بە ئەیدز؟ HIV کە ئەبێ بە ئەیدز لەوەوە هاتووە ئەو کەسەی کە HIV positive ە لەبەر ئەوەی کە تووشە بێت و یا خۆی ئەوەتا ئاشکرا ناکا بە نموونە ناچێ بۆ پشکنین دواتر نەخۆشەکە گەشە کا بێ بە نەخۆشی ئایدز لەبەرئەوە ئەو هۆشیارە گرنگە ئەو کەسە بزانێ کە HIV positive بوو دواتر ئەبێتە نەخۆشی ئایدز لەبەرئەوە هۆشیاری بە سەبارەت بە زانیاری لەسەر نەخۆشیەکە گرنگە و هەروەها هۆشیاری لەسەر ئەوەی هۆشیاریی کۆمەڵگایی و میدیایی و لایەنە تەندروستیەکان کە هۆشداری بن بۆ کەسانی کە نەخۆشن یان کە موعەڕەزن بۆ نەخۆشبوون کە چۆن مامەڵە بکەن لەگەڵ نەخۆشیەکە ئەمە بێتە هۆ ئەوەی کە هۆشیاریی گشتی بێ و هەروەها بە شێوەیەکی باش ڕێگری کات لە تووشبوون و بڵاوبوونەوەی نەخۆشیەکە. بەڵێ کەواتە زۆر جار زۆر گرنگە ئێمە بە شێوازێ لە شێوازەکان یانی بەڕاستی دکتۆر ئەمە بشچێتە پرۆسەی خوێندنیشەوە هەر گرنگی پێ بدرێ بۆ نمونە هەر لە مناڵیەوە هۆشیاری بدرێ کە کۆمەڵێ نەخۆشی مەترسیدار یەکێ لەو نەخۆشانە نەخۆشی ئایدزە ئایا تا چەند لە ناو کۆمەڵگای خۆمانا کاریان لەسەر ئەم بابەتە کردووە؟ تەبعەن لە زۆربەی کۆمەڵگاکانا بە تایبەتیش کۆمەڵگەی ڕۆژهەڵاتی و کۆمەڵگەی کوردی هەندێک نەخۆشیمان هەیە کە ئەو کەسە پێی شەرمە یا حەز ناکات کە چواردەورەکەی هەتا خێزە ئەندامی خێزانەکەی بزانێت. ئەمە زۆر جار ئەم نەبوونی هۆشیاریە بێتە هۆی زیاتر پەرەسەندن و بڵاوبوونەوەی نەخۆشیەکە. بەڵام خۆشبەختانە زۆر لایەن و ڕێکخراو و حکوومەت خۆی و میدیاکاران کار لەسەر ئەوە ئەکەن کە ئەو نەخۆشیە ئەو کەسەی کە هەندێ لەو نیشانانەی تیا هەبوو سەردانی پزیشک بکات، هۆشیاری هەبێت بۆ چونکە بێتە هۆی پاراستنی خۆی. ڕاستە. و پاراستنی چواردەورەکەی خۆی. لەبەر ئەوەی کە ئەگەر خۆی هۆشیاریی نەبێت کە نەخۆشیەکە چۆنە، نیشانەکانی چیە و چی بکا، مەسەلەن ئەگەر دڵنیا بوو لە بوویەوە لەوەی کە نەخۆشە، خۆی چۆن پارێزێ، مەرج نیە گەر کەسەکە تووشبوو بێ کە بڵێن کوشندە بێ، چونکە لەم دەرمانە مۆدێرنانەی کە ئێستا پەیا بوون ئەبێتە هۆی ڕێگریی زۆر باش لە مەسەلەن پەرەسەندنی ڤایرۆسەکە، هەروەها ڕێگری لەوەی کە ببێتە هۆی گواستنەوەی بۆ کەسانی توش نەبوو، کەسانی ساغ. بەڵێ. بەخوا پشیلەکە لانەی بەین کردووە. باشە دکتۆر، بەپێی ئەو ئامارانەی کە هێستا لە بەردەستایە، ئێوە وەکو پزیشک لە نێو نەخۆشخانەکانە، ئامارەکان بەرەو زیادبوون ئەڕۆن یاخود کەم بۆتەوە؟ ڕاستی بە نیسبەت ئامارەکانەوە من ئاگاداری ئاماری تەندروست نیم بڵێین لە وەکو ژمارە، بەڵام بەگشتی. وەکو ڕێژە. وەکو وەکو تۆ وەکو ڕێژە باسی بکەی بەهۆی ئەوەی کە ئێستا جیهان گەشت و هاتوچۆ زۆر بووە، بازرگانی پەرەی سەندووە، هاتوچۆ زۆر ئەبێت، خەڵکی ئێمە چێتە دەرەوە، لەوانەیە بەرکەوتن هەبێت بە لەگەڵ کەسانی تووشبووە، مەرج نییە خۆ بەرکەوتن تەنها بەرکەوتنی سێکسی بێ، بەرکەوتنی کەسانی نەخۆشە، ڕێگەی خوێنە، کەلوپەلە، ڕێگای تر زۆرە. تەبعەن ئەم ئەم بڵاوبوونەوەیە بێت هۆی کە ڕێژەکە بە نیسبەتێک زیاد بکا، بەڵام وەکو ڕێژەیەکی دەقیق من ئاگادار نیم. تەسەور ئەکەم بەهۆی ئەو کەسانی کە مەسەلەن ئێمە خەڵکانێکی زۆریشمان هەیە لە دەرەوە ژین، یانی مەسەلەن هەر ئەوە نییە بڵێن ئێمە خەڵکی local یمان هەبێ، خەڵکانێکی زۆرمان هەیە لە ئەوروپا ژین، لە وڵاتانی ترا ژین، لەبەرئەوە ڕێژەکە هەڵبەت لەوانەیە کەمێک زیاتر بێ مقارنەتەن بە بڵێن 20 بۆ 30 ساڵێک لەمەوبەر. بەهۆی ئەوە نییە ئەو تێکەڵبوونانەی زۆری هاتنی گەشتیار و لە خوارووی عێراق و لە بۆ نموونە لە وڵاتی ئێران کە نزیکە لێمانەوە هاوسنوورە بۆ نموونە لە لە بۆ نموونە لە خۆرئاوا و لە وڵاتی سووریاوە بەهۆی شەڕ و جەنگەوە تێکەڵبوونێک دروست بووبێ ئەمە تۆزێ نەخۆشیەکە بڵاو کاتەوە. چەند هۆکارێک هەیە یەکێک لەوانە ئەو هۆکارە سیاسیانەن کە لە چواردەوری ئێمە لە سووریا و لە ئێران لە شوێنەکە لە لە حەتا لە خوارووی عێراق ڕوویداوە. ئەو دووەمیان گەشەی ئابوورییە کە ئێمە کرێکارێکی زۆری بیانیمان هەیە دێن. مەسەلەن لە وڵاتانی بەنگلادیش و ئەفریقا و لە چەند شوێنێکی تر لە ئەوروپاشەوە ئەمانە خەڵکی بیانی کە دێن ئێمە ڕێژەیان بە تەواوەتی نازانین کە چەندێکیان ئایا تووشبوون هەرچەندە پشکنینیان بۆ کرێ بەڵام هەندێک کات هەیە ئەو ڤایرۆسە لە حاڵەتێکی بە ئینگلیزی بڵێن latency لە حاڵەتێکی بڵێن خەوتووەیە لە ناو نەخۆ لە ناو جسمی نەخۆشەکە لەوان لەو کاتانە نەخۆشەکە پێوەی دیار نەبێت کە نەخۆشە هەڵگر بێت بەڵام کە دێت هەندێک جار ڤایرۆسەکە activation ئەکاتەوە ئەبێت بە نەخۆشی ئەوی کە نیشانی لێ دەرەکەوێت ئەوەش حاڵتێکی زۆر نییە ڕاستی بەڵام ئەمە واکا ڕێژەکە مقارنەتەن بە چەند ساڵی پێشووتر زیاتر بێت. زۆر باشە دکتۆر بێگومان جارێ سەرەتا داوای لێبوردن ئەکەم من حاڵەتێکم هەیە لەگەڵ پشیلە و ئەوانە ترسێکی زۆرم هەیە بۆی لەو کاتەوە بۆ شێوازە ببورە دکتۆر ئەم نەخۆشیە ساڵانێکی زۆرە بۆ نمونە هەیە لە ساڵ 1970ەوە یەکەم حاڵەت لە ئەمریکا تۆمارکراوە و دۆزراوەتەوە، بۆچی بەم نەخۆشیە ئەڵێن نەهێشتنی سیستمی بەرگری لەش؟ بۆچی بەم شێوازە ناوزەند کراوە؟ ئەمە پەیوەندی بە چیەوە؟ واتە هیچ جۆرە بەرگریەک لە جەستەی ئێمەیا نامێنرێ بەرامبەر بە زۆرێک لە ڤایرۆس و نەخۆشیەکانی تر؟ بەڵێ خۆی ناوی HIV یە یانی Human Immunodeficiency Virus یانی ڤایرۆسی نەهێشتنی کەمی بەرگری ئاوا ڤایرۆسی کەمی بەرگری چی ئەکات ئەم ڤایرۆسە وەکو مەسەلەن ئێستا ئەگەر تووشی ئینفلۆنزا بین ڤایرۆسەکە یەت بۆ چۆمان ئەنووسێ بە دیواری ناوپۆشی قورگەوە بن بەشی سەرەوەی سییەکانی و بۆری هەناسە و ناولوت یعنی هەر ڤایرۆسێک و شوێنێکی تایبەت بە خۆی هەیە کە گەشەی تیاکە ڤایرۆسی HIV شوێنی گەشەکردنەکەی خڕۆکەی سپیە کە بەرگری ئێمەیە یانی بەرگری ئەو بەرگ ئەو خانانەی کە مەفروزە ئەمە بەرگریمان لێ بکا خۆیشی نەخۆش ئەکەی بە ڤایرۆسەکە ئێ تەبعەن ئەگەر ئەو خانە خڕۆکەی سپیت نەخۆش کەوێت و ڕێژەی دابەزێت کەواتە ئێمە معرضین بۆ تووشبوون بە هەموو نەخۆشیی تریش زۆر ڕاستە. نەک تەنها بڵێن بە HIV خۆی بۆ ڤایرۆسی تر بۆ بەکتریای تر بۆ کەڕووەکان بۆ هەر جۆرە نەخۆشییەکی تر کە بەکتریایی بێت ئێمە معرض دەبین و زۆر ئەگەری ئەوەی هەیە زیاتر تووش بین وەک لە کەسێکی ئاسایی کە ڕێژەی خڕۆکەی سپی و ڕێژەی بەرگری بەرزە. زۆر باشە ئەوە کێشەی ڕەئیسی HIV یە. باشە ئینجا دکتۆر بەڕاستی هۆکارەکانیش زۆر گرنگە کە بزانرێت دیارترین و باوترین ئەو هۆکارانە کامانەن کە کەسێک تووشی نەخۆشی ئایدز دەبێ؟ تەبعەن دیارترین ڕێگا لە جیهانا زانراوە کە ڕێگای سێکسە بە گشتی 75% ی ڕێگاکان بەو شێوەیە. باشە. دواتر چەند ڕێگایەکی ترمان هەیە خوێن. گواستنەوەی خوێن مەسەلەن ئەگەر پشکنینی بۆ نەکرابێت. دواتر لە ڕێگەی کەلوپەلی پزیشکیەوە، لە ڕێگەی کەلوپەلی پزیشکی ددانەوە بۆ نموونە، یان لە ڕێگەی هەندێک جار کەلوپەلی پیسبووە بە خوێن، بۆ نموونە لای دەلاکەکان، لای ساڵۆنەکان، کە لەوانەیە هەندێک جار مقەسێک شتێک خوێناویە بێت بە یان بە شلەیەکی لەش پیس ئەبێت، دواتر ئەم پارچە پیسبووانە بەر پێستێکی برینار ئەکەوێت لە کەسێکی ساغ ئەبێتە هۆی گواستنەوەی نەخۆشیەکە بۆی. باشە هەندێک لە نیشانەکانی زۆر جار کەسێکی ئاسایش ئەم نیشانانەیە بێ بەڵام لە چ کاتێکا بچێ پشکنین بکا بۆ نمونە یەکێ لە نیشانەکان ئەڵێ بەرزبوونەوەی پلەی گەرمی لەشە یاخو سووربوونەوەی پێست و زیپکەیە یاخو بۆ نمونە زۆر کات ئەڵێ ئەم کەسە وای لێیەت کە هەموو جەستەی بە شێوازێ لە شێوازەکان تێکشکاوە و ماندووبوونە کە لەوانەیە ئەم نیشانانەی کۆمەڵێ لەم پەتا وەرزیانەش بێت چۆن چ کاتێک ئێمە ئەمە بیکەینە ئەوەی کە ئێمە پێویستمان بەوەیە پشکنینی ڤایرۆسی بکەین. بەڵێ بێگومان ئەو کەسەی کە گومانی لە خۆی هەبێت هەڵبەت history یەکی هەیە مەسەلەن. گومانی لەوە هەیە کە بەرکەوتنیشی هەبووبێت، دواتر دەرکەوت نیشانەکان، لەو کاتە وا باشە پشکنین بۆ خۆی بکات بۆ دۆزینەوەی antibody و antigen ی ڤایرۆسەکە، ئەگەر positive دەرچوو دوای نیشانەکان positive دەرچوو، چونکە زۆر نەخۆشی تری ڤایرۆسیمان هەیە ئینفلۆنزا و جۆرەکانی ئینفلۆنزا کە هەر لەو جۆرە نیشانەیان هەیە، دواتر کە positive بوو کە گومانی هەبوو زۆری خایان و مەناعەی دابەزی ئەتوانێ بچێت پشکنینی پزیشکی بکا لە زۆربەی کلینیک و خەستخانەکان بەردەستە. ڕاستە لەگەڵ هەموو ئەمانەشا زۆر کات زۆر کەس هەیە کە ئەڵێ سەفەرێکم کردووە چووم بۆ نمونە بۆ وڵاتێکی تر لەوانەیە بەرکەوتنێکم هەبووبێ یاخود زۆر کەسمان هەیە ئەڵێ لە پشکنینێکی کەوە بۆ نمونە نەخۆشیەکی کەم هەبووە خوێن گواستراوەتەوە خوێن هاتووە ئەمانە تا چەند کاریگەری هەیە لە گواستنەوەی ئەم ڤایرۆسە؟ بەڵێ بێگومان ئەو ئەو سەرچاوەکانی کە باسمان کرد هەر هەموویان وەکو یەک وان یانی مەسەلەن بەرکەوتنی سێکسی گواستنەوەی خوێن کەلوپەلی پیس بوو ئەمان هەمووی بە ڕێژەی یەکسان کەسەکە تووشەکەن بە تایبەتی لەو شوێنانەی کە مەسەلەن ئاستی تەندروستی تیا بەرز پاکوخاوێنی تیا بەرز نییە ئەو کەسە کە لەو شوێنانە ئەگەڕێتەوە کە بە تایبەتی HIV زۆر تیا بڵاوە وا باشە کە گەڕایە لەو شوێنانە ڕاستەوخۆ ئەگەر نیشانەی هەبوو پشکنینی پزیشکی بکات بۆ خۆی. زۆر باشە دکتۆر دیارترین و باوترین ئەو نیشانانە کامانەیە کە هەر لە سەرەتاوە لە کەسەکەیا دەرەکەوێ یاخود پرسیارەکەم بە جۆرێکی تر بکەم ئایا هەر لە سەرەتای وەرگرتنی ئەم ڤایرۆسە نیشانە لە کەسەکەیا دەرەکەوێ یاخود ماوەیەکی زۆری پێچێ؟ تەبعەن خۆی نیشانەکان ئەکرێ بە سێ قۆناغەوە قۆناغی یەکەم ئەوەیە کە دوای دوو هەفتە لە تووشبوون لە وەرگرتنی ڤایرۆسەکە تەبعەن تا دوو هەفتەیەک هیچ نیشانەیەکی نیە ئەم کەسە لە پێڵێن قۆناغی acute یا قۆناغی کتوپڕ لەم قۆناغە ئەتەوەیە کە تای لێت کۆکە و جۆرێک لە هەڵامەت و سووربوونەوەی پێست نزیکی دووسێ هەفتێک ئەخایەنێت دوای ئەو نیشانانە کۆتایان پێت نیشانەکانی نامێنێت ئەچێتە قۆناغی دووەمەوە بە قۆناغی chronic یعنی درێژ خایەن ئەم قۆناغە چەند ساڵێکە خایەنێ لەم قۆناغەیە ڤایرۆسەکە دەسەکا بۆی لەناوبردنی بەرگری لەشی نەخۆشەکە دەست پێکا ئیتر ئەو ماوەیە کە ئەو نەخۆشە لانی هەست بەخۆی نەکا کە بەرگری بەرەو داغ بۆ لاواز بوون ئەڕوا هەتاکو ماوەی چەند ساڵێک لە چەند ئیتر بەپێی نەخۆش ئەگۆڕێت تەبعەن بەپێی تەمەنەکەی بەپێی نەخۆشیەکانی تر کە هەیەتی بەرگریەکەی دابەزێت بەڵام نیشانەیەکی ئەوتۆی نییە کە ئاستی بەرگریەکەی بە تەواوەتی لاواز بوو ئەبێتە قۆناغی سێم ئەوە ئەکەوێتە سەر ئەوەی کە ئایا عیلاج وەرەگرێ یا وەری ناگرێ هەندێک دەرمان هەیە پرۆتۆکۆڵێکە ئەڕوا لەسەری ئەگەر زانی باسی ئەوە کەین ئەگەر نەیزانێ ئێمە ئەگەر نەیزانێ کە نەخۆشە یا خۆی بیشارێتەوە یا بە هەر هۆکارێک پشکنین نەکات و عیلاج وەرنەگرێ ئەچێتە قۆناغی سێیەم و پێڵێن قۆناغی ئیدز ئەوەی کڵێن نەخۆشی ئیدسی هی ئەم کەسە یانی قۆناغی یەکەم و دووەمی بڕیوە چۆتە ئەوەی کە ئیتر بەرگری بە تەواوەتی دابەزیوە و پێڵێن نەخۆشی ئیدز ئەو کاتە ئیتر تووشی هەموو نەخۆشەکانی تر ئەبێت بۆیە دکتۆرەکان گومان لەوە ئەکەن کە ئەمە بۆچی بەردەوام نەخۆشەکەوێت سەیری بەرگری لەشەکەن بەرگری نەماوە دواتر پشکنینی تایبەتی ڤایرۆسی ئیدزی بۆ HIV بۆکەن بۆ چیز دەرەچێت لەو حاڵەتەیا عیلاج وەرەگرێت تەبعەن لە قۆناغی سێیەما ئەبێتە هۆی. باسی دەرم وەرگرتنی دەرمانەکی بۆ دەرمان هەیە بۆ ئایدز من تا ئێستا بیستومە ئەڵێم هیچ دەرمانێ ئەچینە سەر ئەو ئێستا ئەچینە سەرەوەش تەبعەن لە قۆناغی سێیەما نیشانەکانی هەموو جۆرە بەکتریا و ڤایرۆسەکان تووشە بێت یانی ئەگەری هەیە زۆر دووەمینیشی تووشی هەندێک لە شێرپەنجەی پێست و بڵین ئەندامەکانی تری جەستە بێ کە بە تایبەتی هەندێک لە کاپۆسی سارکۆما ڤایرەسن کە بێتنەوەی سەرەتان لە ئینسانە بە نیسبەت دەرمانەکانیەوە دەرمانێکی بنەبڕکەرمان نییە بە تەواوەتی کە ڤایرۆسەکە ببڕێت لە لە جەستەی مرۆڤەکە بۆچی ئەمیش یعنی یەکێک لەو ڤایرۆسە تاکانەی کە کە یەک جار چۆن ناو خانەی مرۆڤەکەوە هاتنە دەرەوەی نییە جارێکی کە ئەبێتە بەشێک لە ناو جیناتی مرۆڤ ئەو ئەو ڤایرۆسە بۆی بەردەوام کۆپی خۆیەکا لی بەڵام ئەو دەرمانەی کە ئێستا دروست کراون چیەکە ئەو بەشە DNA ڤایرۆسەکە کە هەیە لە جەستەی مرۆڤا نایەڵێ نایەڵێ ئیش کات نایەڵێ ڤایرۆسی نوێ دروست بکا بەمەش ڕێژەی واتە لە قۆناغێکا ئەیوەستێنێ؟ لە قۆناغێکا ئەیوەستێنێ بە تەواوەتی ئەیوەستێنێت و ئەتوانین بڵێین لە کاری ئەخات بە ڕێژەیەکی زۆر بەرز ئەو کاتە ڤایرۆس لە لەشی مرۆڤەکەیان نامێنێ و و بۆ ژیانی خۆی تەندروست ئەبێ و ئەگەریش نیشانەکانیشی نامێنێت و هەروەها گواستنەوەیشی بۆ کەسی بەرامبەر بە ڕێژەیەکی زۆر زۆر دائەبەزێت. ئەبێتە هۆی کەسێکی ئەوەی کە ئەتر ها نەگوازراوە بێت بۆ بەرامبەرەکەی. کاریگەری چی لەسەر کۆئەندامی هەناسە و سییەکان؟ هەناسەتونگی دروست ئەکات ئەم ڤایرۆسە. تەبعەن بێگومان کە کە ئەو کەسە نەخۆشە بەرگری نەبوو بۆیە هەیە تووشی هەر ڤایرۆسێک ببێت یانی دوو جۆر کاریگەری هەیە هەندێکیان کاریگەری ڕاستەوخۆی ڤایرۆسەکە خۆیەتی هەندێکیان کاریگەری هەر ڤایرۆسەکەیە بەهۆی بەکتریای بەهۆی بەکتریای بڵێن opportunistic ئەوانەی کە بە ئاسایی لە هەوایا هەیە یا کەسێکی ئاسایی ڕووبەڕووی ڤایرۆسێک ئەبێتەوە بە ماوەی یەک دوو سێ ڕۆژ چاک ئەبێتەوە لێی بەڵام لە حاڵەتی کەسی ئایدسا ماوەیەکی زۆری پێچێت تاکو لێی چاک ئەبێتەوە. باشە دکتۆر بە شێوازێکی گشتی بۆ نمونە کەسێک ئەگەر وت باست لەوە کرد وتت سێ قۆناغە ئەگەر کەسێک بۆ نمونە هەر ئەو نیشانانەی کە تیای دەرکەوت بە حاڵەتێکی ئاسایی وەری گرت چونکە نیشانەکانی لە سەرەتاوە زۆر قورس نییە ئەگەر چارەسەر وەرنەگرێ چی بۆ نمونە بەسەر ئەو کەسایەت؟ تەبعەن ئەگەر بەبێ چارەسەر بڕوات ئەکەوێتە سەر ئەوەی کە خۆی و شانسی خۆی مەسەلەن ئەتوانین بڵێین بەڵام بە ڕێژەیەکی گشتی لە ماوەی چەند ساڵێکە کۆتای بە ژیانی ئەو کەسەیەت بەهۆی ئایا شێرپەنجەکانەوە بێت یا بەهۆی بەکتریایەکی مەس بۆ نمونە سادەترین بەکتریا، سادەترین سکچوون یان نەخۆشی کەڕوویە بێتە هۆی لەناوبردنی جەستەی ئەو کەسە بە تایبەتی نەخۆش بڵێن یەکێ لە کێشە گەورەکان وەکو ئاماژەت پێکرد نەخۆشیەکانی سنگە چونکە لە هەوایە بەکتریایەک و ڤایرۆسێکی زۆر هەیە ئێمە هەڵیمژین بەڵام بەرگری لەشمان لە ناویان ئەبات ئەو pathogen انە بەڵام لە کاتی ئەو کەسێک کە بەرگریان نییە زۆر معرەزن بۆی کە تووشی pneumonia بن یعنی بڵێن هەوکردنی سیەکان لەبەرەوە بەشێکی زۆریان بە هەوکردنی سیەکان ئەمرن یان بە شێرپەنجە ئەمرن. باشە ئەم کەسانەی کە تووشە بن ئێوە وەکو پزیشک دەستنیشانیان ئەکەن ئەمانە بێ دوور بخرێنەوە بە جیا بژین یاخود تێکەڵ بوونیان ئاساییە چونکە ئەم ڤایرۆسە لەوانەیە لە جەستەی ئەوا بێ لە ڕێگەی هەناسەوە لە ڕێگەی بەرکەوتنەوە لە ڕێگەی مامەڵەکردنەوە ناگوازرێتەوە دکتۆر؟ بەڵێ خۆشبەختانە ڤایرۆسەکە لە ڕێگەی هەواوە ناگوازرێتەوە لە ڕێگەی شلەی دەمەوە ناگوازرێتەوە تەنها لە ڕێگەی خوێن و لە ڕێگەی سێکسەوە گوازرێتەوە لە هەندێک سەرچاوە ئاماژە بەوە کەن لە ڕێگەی شیردانی دایکەوە بە مناڵەکەیش ئەگوازرێتەوە یا ناو ڕەحمە لە منداڵدان ئەگوازرێتەوە لە کاتی لە دایک بوونە بەڵام ئەمانە ڕێگەی کەم بڵێن ڕێگەیەکی زۆر ئەوە نییە بڵێ لەوانەیە پیاوێک کەسەکە ئەو کاتە ئەو کێشەی نەبێ بەڵام بەگشتی ئەو کەسە پێویست بەوە ناکات جیا بکرێتەوە لە کاتی وەرگرتنی چارەسەرەکانە وەکو ئاماژەم پێکرد ڤایرۆسەکە بە ڕێژەیەکی زۆر دائەبەزێت ئەو ئەو کەسە بڵێن ئەو ئەو مستەڵەحە عیلمیە پێڵێن non transmissible یعنی ئەو کەسە گوازەرەوە نییە بۆ خەڵکانی تر بە تایبەتی ئەگەر خوێن نەبەخشێت و مەسەلەن ئەگەر خێزاندار بوو عیلاجەکان وەرگرێ ئەو کاتە توانێ مەسەلەن ژیانێکی ئاسایی بەسەر بەرێ. باشە دکتۆر بەڕێزتان وەکو پزیشکەکان لە چ کاتێکا بڕیاری ئەوایەن کە پشکنینی ئەم جۆرە ڤایرۆسە بۆ کەسەکان بنووسن کە چ نیشانەیەکی زۆر دیارتان تیا بەدی کرد لە کەسەکەیا و کاتە بڕیاری پشکنینی ئایدزێن ئەو کەسانە؟ تەبعەن پشکنینیی ڕۆتینی هەیە هەر کەسێک بچێتە لای پزیشکی ددان پێویستە ئەو پشکنینە بکات بۆیە لەوانەیە ئەو کەسە یەکی هەڵگری HIV بێت مەسەلەن بەڵام بەبێ نیشانە بێت ئەو دکتۆرە ئەو پزیشکە یەکەمین شت بۆ خۆیەتی بۆ پارێزگاریکردن لە خۆی چونکە نەخۆلای نەخۆشیێکی HIV لە بەردەما بێ لەبەرەوە پشکنینی بۆ کا پێشوەختە بۆ هەر ئیشێکی ددان کە پێویستە بۆی بکات. کوا لای خۆمان وا نیە دکتۆر؟ لە زۆربەی سەنتەرەکانا ئێستا ئەکرێ ئەو پشکنینە ئەکرێت چونکە ئێستا پشکنینەکان ئاسانتر کراون. لە چ ڕێگایەکەوە؟ لە ڕێگای خوێنەوە پشکنینەکە؟ لە ڕێگای خوێنەوەی بەڵێ. ڕێگای خوێنەوە. باشە دکتۆر بابەتێکی کێ زۆر گرنگە یانی بەتایبەتی مادام بۆ ئەم نەخۆشیە مەترسیدارە زۆر جەخت لە خوێن ئەکەیتەوە خوێن زۆر هەستیارە سا کۆمەڵێ ڕێگا بەکار ئەهێنرێ خەڵکانێک هەیە ئەڵێ شەقیقەم هەیە دەرزیەکەکەن بێرە خوێن فیچکە ئەکا یاخود کەڵەشاخە کە ئەمانە هەمووی بەرکەوتەی هەیە و دوای بڵاو بێتەوە ئێوە وەکو لایەنی تەندروستی من دایم حەزەکەم ئەوە جەختی لێکەنەوە ئەو ڕێگا تەندروستانە گەر خوێنت زیایە بانقی خوێنمان هەیە ئەگەر ئەتەوێ بە شێوازی کە پشکنین کەی چەندین پشکنینی تەندروستیمان هەیە پەنا نەبەی بۆ کۆمەڵێ بابەت کە پەیوەندی بە خوێنمان هەیە مادام ئەمەنە هەستیارە بۆ کۆمەڵێ نەخۆشی. ڕاستە پرسیارێکی زۆر باش بوو چونکە یەک خاڵی تر هەبوو ئاماژەمان پێ نەکرد لەگەڵ بڵاوبوونەوەی مادەی هۆشبەرە ڕێژەی نەخۆشی ئایدز زۆرە بێت چونکە ئەو کەسانەی کە ئەو مادانە بەکارەهێنن هەمان دەرزی بەکارەهێننەوە بۆ چەند کەسێک هەمان دەرزی کەواتە چێتە ناو بۆری خوێنەوە خوێن لەگەڵ خۆی هەڵەگرێت و بۆ کەسی دووەم لەوانەیە کەسێکی ساغ بێ لەوانەیە کە لەوانەیە کەسێکی نەخۆش بێ ئەمە بە ڕێژەیەکی زۆر نەخۆشی ئەیدز لە ناو ئەو ئەو چینانەیە بڵاو ئەکاتەوە کە مادەی هۆشبەر بەکارهێنن تەبعەن یەکێکی تر لەوانەی کە ئەو سەنتەری کەڵەشاق و ئەو بابەتانەی کە خوێن لە مرۆڤ دەرەکەن بە هەر هۆکار بێ تەبعەن ئەو زیاد زۆربەی ئەو شوێنانە پشکنین بۆ کەسە ناکەن. لەبەر ئەوە زۆر گرنگە و کەسانی ئەو کارەکەن وەکو خۆیان مەوادی پارێزگاری زۆر باش بەکاربێنن وەرەها ئەو خوێنەی کە دەرەچێت بە شێوەیەکی زۆر باش dispose بکرێ یانی فڕێ بدرێ ئەبێت بە پاشەڕۆی پزیشکیت نابێ مامەڵەی لەگەڵا بکرێ وەکو پاشەڕۆی ئاسایی ئێمە دوو جۆر پاشەڕۆمان هەیە پاشەڕۆی ئاسایی ناوماڵ و پاشەڕۆی پزیشکی ئیترەوە پاشەڕۆی پزیشکی بریتیە لە هەر بەشێکی جەستە خوێن یا هەر دەردراوێکی تری لەش کە لە خەستەخانە و لە شوێنە سەحیەکانە بۆ نمونە لەوانەیە خەستەخانە بێ لەوانەیە سەنتەری کەڵەشاخەکان بێ لەوانەیە کلینیکی دانەکان بێ ئەمانە هەر هەمووی مادەم پاش بڵێن پاشەڕۆی مرۆڤ لە ڕێی بڵێن خوێن بێ یا هەر بەشێکی تری جەستە بێ یان ددان بێ ئەمانە وەکو پاشەڕۆی پزیشکی سەیر ئەکرێ بۆیە هەڵگریەکی لەو ڤایرۆسانە بێت. باشە دکتۆر ئەوەنەی بەڕێزتان ئاگادار بن لەم ساڵانەی ئێستایا لە چاو ڕابردووە ئایدز زیای کردووە یاخود کەمی کردووە لە هەرێمی کوردستان باس دەکەم. ڕاستیەکەی من ئامارێکی زۆر دەقیقم لا نییە. بە دڵنیایەوە پێویستی بە ئاماری دەقیقە بەڵام ئەوەنەی کە حاڵەتەکان هاتبێتە بەردەستی بەڕێزتان تەبعەن هەیە؟ ئەتوانین بڵێین مقارنەتەن بە چەند ساڵێکی لەمەو پێش کە زوو ئێمە زۆر کەم بووە لێرە بەڵام بەهۆی کرانەوەی کە لە کوردستانا ڕوویاوە بۆ هۆی کە بە ڕێژەیەک ڤایرۆسەکە بەرز ببێتەوە دواتر لایەنی تەندروستیەکان و هۆشیاری کۆمەڵگا وای کرد کە جارێکی کە ئەو کەسانەی کە مەسەلەن گومانیانیان هەیە ترسی پێشویان نەبێ کە بڵێن مەسەلەن ئەمە ئایا شەرمە یان پێیان خۆش نەبێ عیلاج وەرگرن ئەمە بۆتە هۆی دووبارە ئەوەی کە ئەگەر ڕێژەی توشبوونی زۆرتر بێ بەڵام هۆشیاریەکە زیاد بێت و کۆنترۆڵکردنی نەخۆشیەکە باشتر بێت. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێز ماندوو نەبی. دەست خۆش زۆر زۆر سوپاس.